Bismillahirrahmanirrahim. Hello dear students of the Department of Translation Techniques. This is Ismail speaking. I'm very glad to meet you again in language and culture. Today we are talking about a very important topic, and this topic is very crucial in linguistics. If we remember the video, I talked about one fact, or the questions that linguistics tries to answer. So one of the questions were this question: what is language? Actually, this is the title. This is the title of the second chapter. In this textbook, in your textbook, you will see this. This is what? Who can tell me what this is called? Who can tell me what this is called? And this is what at the bottom of this chapter's page. This chapter outlines some important design features of human language and explores the extent to which they are found in animal communication. It also looks at the main purposes for which language is used. What do you call this short paragraph? I'm sure that the majority of you have heard the word have heard of what? Of the word summary. You know the meaning of summary? Summary. And this is what? A summary. In Kurdish we call it pukhta. This gives you a very short description for the whole chapter. So in this short summary, the writer gives you what? Gives you a very rough outline, gives you a very short outline to what? To the whole chapter. So this is called summary. Usually writers do this in order to, because it is very hard for you as a reader to remember the whole chapter. But if you have this short summary with you or in your mind, you will know what this chapter talks about. Okay? So this is very important for you as a note taker. So you as students, it is very important when you study, when you read a book, you should have your own notes in order to summarize the whole chapter, because it is very hard, as I told you, for any reader, even if it is a very professional or an avid reader. I mean a bookworm. If you are a bookworm, it is impossible for you to remember the whole book. So in this case, you have to have short summaries for what? For the whole for the whole chapter. So after that, you will have 1 or 2 pages for the whole book. Okay? So if I collect all the summaries given at the outlet at the beginning of each chapter of this book, it will not be longer than 2 pages. So it is very important for you to keep this in mind. Okay? This is just a tip. So in this chapter, which is on page number 13, 12 to 13, page number 12 to 13. This is the what? The chapter. The chapter's first page. Right? On the next page, page number 13. Let us read the first part of this. The introduction of this chapter. Linguistics
can be defined. This is this redefines the notion of linguistics. Okay, it tells you what linguistics is. It says that linguistics is what? Linguistics is can be defined. Linguistics can be defined as what? As linguistics. Where is the what? Where is the highlighter? Let me comment. What is the highlighter? Okay, this is highlight. Linguistics is what can be defined as the systematic study of language. So this is the definition of linguistics. Again, so it gives you an extra piece of information by saying a discipline which describes language in all its aspects. Zansteka, Kazman Wasfaka, Lahamulayana Kanyo, in all its aspects, and what else? And formulates theories as to how it works. It formulates, it forms. Formulate means what? Means forms. Linguistics forms theories as to how it works. It means it gives you theories about the nature of language. Okay, but what exactly is language? This is a question. So the word is here is italicized. Why? This is a question for you to answer. I'm not going to give you an answer to this. Why this is italicized? So this is to you to answer. You check, okay? Anyhow, people often use the word in a very wide sense. It means that many people use the word language. They use the word language in a very wide sense. It means they use it very broadly. So the language of flowers, for example, they say the language of flowers, they say the language of music, body language or body language, and so on. So people use the word language in a very wide sense. دارين زماني قر زماني موسيقى قل طبعا خلتي هولي ليش دارين قر أما خلتي هولي دارين قر شانازي في ودكين دارين قر خلت سليماني دارين قل رئيس لامان هيلو خلت سليماني the language of flowers دارين زماني قل كان دارين زماني the language of music زماني موسيقى body language دارين زماني جستا. So the word زمان in Kurdish, even in Arabic, لغة الجسد, لغة الظهور, لغة الموسيقى, أو أنا لهم زمان كان أو شيء بكارين أنا فراواني هي. And so on. حتى دواي زورش تتر هي. زباني زبر, زباني شر, زباني آشتي, زباني أو نعشتانا زور. The language of peace, the language of war, the language of medicine, the language of, so on and so forth. So there are many wide uses for the notion of language. This book, in common with most linguistics books, uses the word to mean the specialized sound. This is the definition of this. This is the definition of what? Of linguistics, of language, from the perspective of this. So language means what? The word language means the specialized sound signaling system. The specialized sound signaling system, okay? The specialized sound signaling system to do what? To develop in humans, okay? To develop in humans. And this is a definition by this book, okay? Humans can, of course, communicate in numerous other ways. So it says what? To mean the specialized sound signaling system. So language is a system which is made of sounds, specialized sounds, which seems to be genetically programmed to develop in humans. It seems that this system is genetically programmed in humans, just like any program in your laptop. For example, when you purchase a new laptop, when you
when you buy a new laptop, a new PC, a new personal computer, nothing is put. For example, Kurdish fonts are not put if it is a new laptop. But the Windows or Macintosh is ready to take this program, to take, for example, Microsoft Office. So the same holds true. In humans, we as humans, when we are born, we can't speak. We do not speak, okay? But we have the readiness. We have the possibility. We are already programmed. We are already programmed in order to acquire, in order to learn the language that we hear from our surroundings, okay? From our context, from our society, from our own families. So we learn the language because our body, our mind, or our being, means our creation, is already programmed. Who programmed you to take the ability to have this ability? So it is an answer to you to answer. For you to answer. Sorry, it's a question for you to answer. پس یارێکە بۆ ئێوە چێ وای لە تۆ کردووە کە حاضر بی کاتێ لە دایکە بیت فێری زبان بیت. This is a question to you to answer. Yeah? You can answer this question. I leave it for you. Humans can, of course, communicate in numerous other ways. مرۆڤەکان دەتوانن بە ڕێگەی بێشمار پەیوەندی بە یەکۆ بکەن. چەندین ڕێگە هەیە بۆ پەیوەندیکردن. Humans can, of course, communicate in numerous other ways. They can wink. So winking is one means of communication. Chawdagirtan is one means of communication. Chawleka chidabagri. Katet chawleka dagri communication lagadake. Waha, you can wave, bye kirdan, and you can smile, zardakhana kirdan, nishane khoy communication. And you, at the same time, you can tap someone on the shoulder. The kredas the shtieka chibide, osh payama. For example, you do this. You tap on one person's shoulder. It means that bravo, you did a good job. So this tapping, when you touch somebody's shoulder, when you tap, when you touch, and do this may, in our culture, this may mean what? Bravo. This wider study is usually, this is a very wide topic. If you study all the means of communication, this is a study, a wider study is usually known as the psychology of communication. This is not part of our concern. It has nothing to do with our concern. It has nothing to do with linguistics. Okay? What is important is that it is a topic in psychology, which is called the psychology of communication, which it overlaps with linguistics. Paywandi haya tekal da bela gal linguistics, but it is not the concern of this book. But I'm concerned with مشكلة وكتابانية أو توبيكاني كباس مان paywandi كردن بهوي تاودا قتن paywandi كردن بهوي دست شقاندن paywandi كردن بهوي زردخانة أنا مو إشي زمان ناسيني بل ربطي هي لقى زمان ناس تشكو communication وجزء كلا يشكل linguistics. طبعا بشويش قشتي علاقينية بهينو ببابتي linguistics أو كتابي linguistics. It's also clear that humans can transfer language to various other media. أوش أشكرا كمروفا كان دتوان زمان بقورن بوتي بوتن ناوندو بوتن هو كاريتر يعني شيء وكي زمان بقورن زمان بقول قصة كردنا وما نقول نمان قلت is a what I have just highlighted a specialized sound signaling system. سيستم شيء ساوندية يعني ربطي بدنجوية ساوندا سيستم شيء ساوندا ليرة عشا أو sound signaling system. أماتيا sound signaling system باشا بلام to develop in humans لبيركت يعني حاضرة لو أوي قشب كالا نامرو فكان يعني قشد السنة حاضرة مروف program كراولو أو زمان تيجا قشب سنة أو خالة شيء زوهرية لويش ضلي مروف توانا أوي هي كتشيبكا
قوتابیان مرۆڤ توانایەوەیە ئەو زمانە بگۆڕێ بۆ میدیای تر بۆ ناوەندی تر بۆ هۆکاری تر بۆ نمونە تۆ زمان قسەی پێکەی کاتێک کە دەینووسیتەوە تۆ زمانی قسەکردنت گۆڕی بۆ زمانی نووسین written symbols یعنی سیستەمی نووسین written symbols ئەوە سیستەمی نووسینە باشە سیستەمی نووسینە هەمانە دەیتوانی بیکەی بە برەیل ئەزانن چییە what is braille think of it braille سیستەمی نووسینە بۆ for the blind people بۆ نابیناکان and sign language زمانی ئیشارەت بە هەمان شێوە کە سیوامان هەیە قسەی لەگەر بکە دەتوانێت تەرجەمەت بۆ بکاتە زمانی ئیشارەت کاتێک کە لە تەلەڤیزۆن لە ژێرەوەی بینن زمانی کەڕۆلاران خاوەن پێداویستی تایبەت and so on چەندین شێوازی تر sign language in particular has interesting characteristics which are not all predictable from the spoken word زمانی ئیشارەت زمانی هێما و ئاماژەکان چەندین خاصیەتی هەیە کە زۆر زەحمەتە ئێمە بتوانین پێشبینی بکەین و لە زمانی قسەکردنە تێکەڵی پێین واتە تایبەتمەندی خۆی هەیە جیاوازە لە زمانی قسەکردن بە تەواوی however language based on sound is more widespread کاتێک کە لەگەر ئەو هەموو شتانەی باسمان کرد زمانی قسەکردن زۆر بەربڵاوترە and perhaps more basic زۆر بناغەیترە واتە ئەساسترە basic لێرە بە مانای گرنگتر دێت and so has been given priority in this book لۆیە زمانی قسەکردنیش گرنگی زیاتری پێدراوە لەو کتێبە but can language be defined بەڵام پرسیار ئێستا لێرە ئەوەیە ئایا زمان دەتوانین پێناسە بکەین and this is a very important question but can language be defined the answer and how can it be distinguished from other systems of animal communication پرسیارێشتریش ئەوەیە کە ئایا چۆن دەتوانین ئەمە زمان جیا بکەینەوە لە سیستەمەکانی تری communicationی ئاژەڵانە a useful approach was pioneered by the American linguist Charles Hockett ڕێبازێکی بەسوود لەو بوارە کە پێشەنگی کرابێ لەلایەن زانای زمانەوانی ئەمریکی چارلز هۆکێت طبعا Charles Hockett proposed a theory for describing human language which is known as design features so according to Charles Hockett's design features human language has several features has several characteristics and these characteristics are known as design features so in the exam if I asked you again dawam lekirden what is features so you should say that it is a system for analyzing human language according a system which is proposed or a theory which was proposed by Charles Hockett actually it was in the 1960s sorry it was in the 1960s so it was in the 60s of the previous century when he was studying human language and he concluded that human language has all the human languages have several characteristics that are common that are found in all the human languages okay this is very important to know good according to the design features as I told you by Charles Hockett human language has several features the features that he pinpointed or he found are the following the first one is known as the use of sound signals okay the first one he said that it is the sound signals the second one is arbitrariness I will come to these points on the slides and I will give you examples there the third feature is the need for learning human language should be learned the fourth characteristics that he proposed are is duality the fourth so it is I would like you to read the whole chapter at home while I think it is also necessary for you to download the book
and at the same time it is better to have the hard copy. I advise you to purchase the hard copy or get a copy from somewhere. And it is very important to take notes, because I will have questions for you from the textbook. Actually, the textbook is very important. You have to read the whole chapter, and the last point is structure dependence. Okay, this is number 8. So these 8 features were proposed by Charles Hockett under the name design features. Okay, and the design features I'm going to discuss them in detail on the slides. Okay, this is the end of the design features. So till page number 21, from 13, yes, from 13 to 21, all the 8 design features of human language are discussed. Okay, let me go back to the slides. As I told you, this slide number 15, gives you what? Different definitions to the notion of language. Okay, according to these definitions, human language is the best means of communication, and language is a patterned system of arbitrary sound signals characterized by structure dependence, creativity, displacement, duality, and cultural transmission. So these are what? The 8 points that Aichison summed up on page number 21. Okay, and this is the Kurdish, and even in Kurdish it is very hard to understand the terminology, because the terminologies that are used here are even difficult for the translation. Okay, you need to know what each item, what each of these arbitrariness, for example, you need to know what arbitrariness is. You also need to know for example, what arbitrariness is, what structure dependence is, what creativity is. So these are all important. What displacement is, what duality is, what cultural transmission is. So each of these terminologies needs what? An explanation. I'm going to explain. Another definition to the notion of language is here. Language is a system of arbitrary vocal symbols which permit all people in a given culture or other people who have learned the system of that culture to communicate or interact. دەڵێ زمان بریتیە لە سیستەمێکی هێمایی دەنجی هەڕەمەچی کە ڕێگە دەدات، یان ئاسانکاری دەکات ڕێگە دەدات بۆچی؟ بە هەموو کەسێکی ناو کولتور و کۆمەڵگەیەکی دیاریکراو، یان هەر کەسێکی تر کە فێری ئەو سیستەمەی ئەو کولتور و کۆمەڵگەیە بوو بێ، کە پەیوەندی و مامەڵە بەو سیستەمەیان بەو زمانەوە بکات. ئەمە پێناسەیەکە کە ئاسان تێی ناگەیە گەر بێت و منەوە خاڵن. وەچی وتمان چارلز هۆکێت چەند خاڵێکی پێشنیار کرد لە بۆ زمانی مرۆڤ، گوتی ئەو خاسیەتانەی هەیە. یەکەمیان the use of sound signals. ئەمە لەوێن دەرێ خاڵەکانمان دیاری کرد هەشتەکە بە خێرایی، بەس لێرە بڕۆکرد تەفاسیلی دەدەین. زمانی مرۆڤ و هەروەها زمانی ئاژەڵانیش لە زۆربەی ئاژەڵان طبعاً لەو خاسیەتەیە هاوبەشن بەڕێزان، لەو خاسیەتەیە هاوبەشن. Human language and animal language or animal communication systems have what? Have sounds. دەنجیان هەیە. کەواتە لە خاڵی یەکەمە مرۆڤ و ئاژەڵ وەکو یەکن، چکەمە دەنگمان هەیە، ئاژەڵ دەنجی هەیە. خاڵی دووەم، سیفەتی دووەم لە دیزاین فیچەرەکان بریتیە لە چی؟ arbitrariness. arbitrariness چییە بەڕێزان؟ arbitrariness تەرجەمەی حرفی بکەین یعنی هەڕەمەچی بوون، واتە عەشوایی. سیفەتێکە لە زمانی مرۆڤ هەیە. کاتێ من دەڵێم کاتێ من وشەی بۆ نمونە کاتێ من وشەی کاتێ من دەڵێم elephant, when I say elephant,
This is what a sound that I make. من دنگێکە دروستەکەم. Elephant. پاشە چ پەیوەندیەک هەیە لە نێوان وشەی elephant و ئەو شتەی کە پێی دەڵێن elephant، یعنی حیوانەکە بینی من و بینی دەنگەکە ئەو دەنگەی کە من دروستی دەکەم لەگەر خودی حیوانەکە، خودی ئاژەڵەکە چ پەیوەندیەک هەیە؟ پەیوەندیەک هەیە، پەیوەندیەکی هەڕەمەچیە خۆشەویستان. یعنی پەیوەندی نییە ماناکەی لە ناو وشەکەیە بێ و لە ناو دەنگەدات. ئەو دەنگە هیچ یارمەتی دەر نییە لە دروستکردنی ئەو پەیوەندیە. تەنها نەبێ ئەو دەنگێمە لەسەر ڕێککەوتوونی و ناونانی ئەو ئاژەڵەمان پێی کردووە، ئەگەر نا خودی ئەو دەنگە هیچ ڕەبتەچی نییە بەو ئاژەڵەوە دەنگەکە. elephant چیەکە؟ پەیوەندیەکی هەڕەمەچی هەیە، پەیوەندیەکی سروشتی نییە لەنێ، ئەوە arbitrariness. بەڵام لێرانە هەندێک دەنگمان هەیە واتای دەنگەکە یەکسانە بە خودی دەنگەکە. ئەو جۆرە دەنگانە پێیان دەڵێن onomatopoeic words، دەنگە لاسایی کەرەوەکان، واتە لاسایی سروشتیان دەکەنەوە. ئەوان exceptionن. لێرە بۆ کاتێ من دەڵێم دەرگا، پیتەکانی ناو یان دەنگەکەی ناو وشەی دەرگا هیچ ڕەبتەچی نییە بەو شتێک کە ئێمە لە خانووی خۆمان دێخینەن لە ژوورێکە هەیە، لەو ژوورێک ئێستا تۆ تێدا دانیشت، یان لەو ماڵی کە تۆی تێدا دانیشت. هیچ پەیوەندیەک نییە لە نێوان خودی دەرگا و وشەکە دەنگەکان. باشە؟ وشەی دەرگا بە گچکەی بنووسی، بە گەورەی بنووسی، هەر دەرگایە. بە دەنگێکی نزم بڵێم دەرگا، بە دەنگێکی بەرز هاوارکەم دەرگا، هیچ لە مۆزوع ناگۆڕێ. ماناکەی هەر ئەوەیە کە هەیە، کەواتە خودی دەنگەکان لەگەر مانای دەنگەکان هیچ ڕەبتیان نییە، بەڵکو ڕەبتێکی چی هەیە؟ ڕەبتێکی ئاربترەری هەیە، ڕەبتێک هەیە کە چی هەیە؟ ڕاندەمە، ڕەبتێکە عەشوەییە. ئەم دیاردەیەش پێی دەڵێن arbitrariness. ئیستیسنامان لە ئەوەی ئەو دەنگانن کە دەنگی سروشتین، لاسایی سروشت دەکەنەوە، پێیان دەڵێن onomatopoeic words. onomatopoeic words یان onomatopoeia ئەمانە پێناسەکەی ئەوەیە. بریتیە لە چی؟ Onomatopoeia is the use بریتیە لە بەکارهێنانی or the process of creating a word that phonetically imitates. لە عەرەبی پێی دەڵێن محاکات، یعنی چیە؟ لاسایی دەکاتەوە. imitation imitates or resembles or suggests the sound that it describes. طبعا ئەوە لێرە دووبارەیە the sound دەنگێکە کە لاسای دەنگەکە، وشەیەکە کە لاسای خودی دەنگێک دەکات. کاتێ تۆ دەڵێ such words are also called onomatopoeias. ئەم جۆرە وشانای onomatopoeic words and onomatopoeias یعنی ئەوە، یعنی یەکسانە باوە. onomatopoeic words یعنی onomatopoeias. Examples of onomatopoeia include ئەمانن: oink ئەو دەنگێک، خودی دەنگەکە، خودی ئەو وشەیە یەکسانن. بۆ نمونە دەنگی پشیلە میاو، باشە؟ میاو ئەوجە بە هەموو نەوعەکانیەوە طبعاً بە هۆردوو نەوع دەنووسرێت، بەڵکو میوش هەیە بە MEW، بە MEOW هەیە، بە MIAOW هەیە. سێ سپێڵینجی هەیە، بگەڕێن دەبینەوە. roar دەنجی خوڕەی دەریا یان خوڕەی ئاو، شەلال، هەر شتێک هەیە، یان دەنجی شێر، نەڕەی شێر. ئەمانە دەنگانە دەنجی لاسایی سروشتن. ئەوانە دەنگەکان لەگەر ماناکانیان ڕەبت هەیە، وەکو دەرگانیە مان د ئە گ ئا، هیچ ڕەبتێ نییە لەگەی ماناکەی. بەڵام لێرانە roar دەنجی کوواک، دەنجی قاز، chirp دەنجی بۆ نمونە هەر دەنجێک کە تیژ بێ، هاوشێوەی دەنجی مەیمون کاتێک جریکە چی دەکا، یان هەندێک تەیر هەیە عینن چریکە چی با دەنجی بەرخ، دەنجی مەڕ بووم کولی در ڕمبە، یان دەنجی تەقینەوە ئەو بابەتانە، یان ئەوە دەنجی هین بانگ، ئەوەش دەنجی تەقینەوەی. نەی تا دەنگەی کە ئاژەڵی هیندەی کە هۆرس، وف بارک دەنجی سەگ، دەنجی حەپینی سەگ و ئەو بابەت. ئەوانە نەبن ئەو دەنگانە، یان دەنگەکانی کە مرۆڤ دووبارەیە کاتەوە، یان ئەو دەنگانی دەرێ
ئەو دەنگانە دەنجی چێ دەنجی لاسای سروشتەکەیەوە وشەکە گەفتەیە بینوسی وەکو دەنگەکە خۆیەتی ماناکەشی وەکو خۆیەتی یان زریکاندن یان قیژا یان تەپەتەپ یان تک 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 دەنجی دڵۆپی ئاویان کلیچینگی پێ دەرێن ئەوە یان ئەو کلیکین دەنجی چەقەنەی پێ دەڵێن بە کوردی وابزانم ئەو دەنگانەوانە دەنجی لاسایی کردنەوەی سروشتە و چەندین دەنجی ئەو دیاردێ پێ دەڵێن ئۆنەماتۆپیا کەواتە پێناسەی ئۆنەماتۆپیا چیە the natural sounds that there is there is what an intrinsic relation between the sounds and their meanings intrinsic relation هەیە کۆنێکشنێکی سروشتی و فطری هەیە لە بینیان کاتی تۆ ڕمبەها دەرێ ڕمبەک هات ڕمبەکە معنای ڕمبەیە کاتی دەنجی ئاژەڵێک دەبیستی تەنانەت جاری وا هەیە دەنجی کاوە دەنجی مانگایە میاو منداڵ هەیە بە پشیلا لێ میاو تەنانەت ناوەکە بۆتە ماناکەشی خاڵی سێم the need for learning زمانی مرۆڤ پێویستی بە فێربوونە ئێمە many animals automatically know how to communicate genetically inbuilt زۆربەی ئاژەڵان بە ئۆتۆماتیکی کاتێ لە دایکیان دەبن یان لە هێلکانی نەتروچێن یەکسەر قساکەن بەڵام humans need to acquire language which is culturally transmitted بەڵام مرۆڤەکان نا پێچوانێ ئەمە خوا دەفەرمی هو الذي خلقكم هو الذي أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا خوا أو خوايا إيوي لزقي دايكتان درديني لكاتيك دا لا تعلمون شيئا هیچ تێنازان نێوە ئەی کو فێری زمانە بین خوای گەورە ئێمەی حازر کردووە وجعل لكم السمع والأبصار لۆچی لۆ ئەوەی فێری زبان بین فێری ئەو شتانە بین کە نایزانین کەواتە و هەروەها طبعا لۆ ئەوەی کە خوای گەورە پەرستین بەڵام کەممان هەیە و خوا پەرستە بین خوامان پارێزێ humans need to acquire language which is culturally transmitted مرۆڤەکان پێویستیان بە فێربوونی زبانە ئێمە لە چ قوتابخانەیەک فێری زمانی دایکمان بوون لە قوتابخانەی ماڵەوە لە قوتابخانەی کۆمەلگا لە قوتابخانەی کلتورمان ئێمە داکمان مامۆستامانە ماڵەوەشمان قوتابخانە بۆ بەڵام هەستی پێ ناکەین ئەوە نەبووە دایک و باوکمان ئێمە لەسەر مێز و کورسیەک دابنێ ڕقتەق سەبوڕێک دابنێ بریێڵە کوڕم ئەو کەلیمەیە برێ ئەوە برێ نا لەگەر ئیشی ماڵەوەشی فێری کردوین لەگەر ئەو هەموو مەعانات و مەشاکیلەی کە داک دەیژێڕێ بۆیە پێی دەڵێن زمانی دایک ئێمە لە دایکمانەوە فێری بین لۆیە با هەمومان ڕێز دایکانمان بگرین دایکانمان قەدریان گەورەیە هیچ نەبێ نۆمانگان ئێمەیان هەرگرتووە لە ناوسکی خۆیان و هەروەها فێری زبانیان کردین فێری هەموو شتی چاچیان کردین بۆیە دەبێت لە گەریان باش بین وەکو لە قیفەیەک وەکو شتێکی خۆش بەبیرهێنانەیەک لۆ خۆم و لۆ ئێوەش humans need to acquire language which is culturally transmitted ئەو پرسیارە دێنمەوە یان ئەو قسەیە دەکەمە تعلیق یعنی دەڵێم explain دەیکەمە quotation I ask you to explain this then humans need to acquire language which is culturally transmitted explain ڕوونکەرەوە دەڵێ چی this means the need for learning design feature دەڵێ ئەمە مانای need for learning-ە مرۆڤەکان لە کەلتوریانەوە فێری زبان دەبن ئەوە نیشانەی ئەوەیە کە مرۆڤەکان فێری زبانە بن لە کەلتوریانە you say that this is one of the features that were proposed by Charles Hockett according to this feature all human beings are born without the ability to talk when we are born we don't talk but later we learn from the culture in which we are grown. لو cultura فێری زبان دەبین we learn the language that is spoken in our own culture. The spoken language that we hear around ourselves. So this is what we mean by cultural transmission of language. A human being brought up in isolation does not acquire language. مرۆڤێک کە بەتاقیتەنێ گەورە بوو بێ و گەشەی کرد بێ و بێتە مرۆڤ و منداڵێ گەورە بوو بێ cannot speak any language ناتوانێت قسە بکە we learn language from the culture in which we live ئێمە فێری زبان دەبین لەو کەلتورەی کە تێیدا دەژین so culture is responsible in transporting language from one generation to the next
بۆیە کەلتور بەرپرسە وەڵامی ئەو پرسیارە بوو ئەو ڕوونکردنەوە بکە بگوتم تا ئێرە بنووسی دەبێت بۆیە دەڵێن کەلتور بەرپرسە لە چی لە گواستنەوەی زبان لە وەچەیەکەوە لە نەوەیەکەوە بۆ نەوەیەکی تر بۆ نەوەی داهاتوو کەواتە the current culture that we are in now took the responsibility of transporting our own Kurdish language from our parents to our own generation. So the last generation took Kurdish language to us. So we should also unknowingly, subconsciously, بەشێوەیەکی بێئاگایی ئەمە بێئاگاین لەوە ئێمە زمانی کوردی لە داکوبابی خۆمان وەرگرتووە بە هەمان شێوەش لۆ مندارەکانی خۆمان دەگۆزینەوە. This shows that culture plays a very important role, a vital role in the transmission of languages. So culture is very important. You know? That is why we should know that if we don't have culture, it means that we don't have what? Languages. So one of the most important responsibilities of culture is to do what? Is to transport and transfer what? Language from generation to generation. So from one generation to another. Okay? Is that clear? I hope that it is clear. Another feature of human language is that human language has what? Has duality. یەک لە خاصیەتەکانی تری زمانی مرۆڤەوەیە کە زمانی مرۆڤ duality هەیە واتە دوئاستی هەیە با بزانینەوە بەسمان پێچیە. The number of messages an animal can send is restricted to the number of basic sounds that an animal has. طبعا ئەوە لێرە بە کورتی لێرە ئاماژەم پێ کردووە چوتم ئەوەی لە کتێبەکە دیاریم کرد بۆتان خۆشەویستان ئەوەی لێرە دیاریم کرد بۆتان حەزم لێ بگەڕێمەوە سەر ئەو keep discard okay. ئەوەی من لێرە پێم وتن لەو خاڵانەی کە لێرە دیاریم کرد ببورن ئەوەی لێرە لەو خاڵانە خاڵم لۆیدانە لێرە شەرحەکەم کردو ئەوەی خاڵی هەشتم لۆدانە خاڵی لێرە حەفتەم بۆ نمونە پێنجەم چارەم سێم ئەو کتێبە حەزم لێ بخوێنەوە ئەوەی لێرە من دیاریم کرد کتێبەکەم لۆداناون لەوێ لەو ڤیدیۆش هەندێکم سەریعی تەماشا کرد لۆتان duality وتمان چییە؟ زبانی مرۆڤ چ دەکا؟ زبانی مرۆڤ بە شێوەیەکی گشتی زبانی مرۆڤ duality هەیە واتە دوئاستی هەیە. By duality we mean the two levels. We have two layers. دوئاستمان هەیە دوو طەبەقەمان هەیە. The layers are what? Are the layer of sounds طبقەی دەنگە and the layer of larger units such as morphemes, words, phrases, etc. So ئەمە دوو طبقەمان هەیە. طبقەکمان هەیە طبقەی یەکەم لە ناو زمان کە پێی دەڵێن طبقەی دەنگ. لەوێن دەرێ زبانی مرۆڤ لە طبقەی دەنگە کە دەنگ بەتەنەیە دەنگ کە بەتەنەیە the layer of sounds ئەلەو طبقەیە which are يعني the sounds are meaningless alone. بتاقتني ب بري ب بري س بري ز بتاقتني بمعنى أو الطبقية كمان. ليرانا in isolation بتاقتني دنجا كان بمعنى كي معنى تسنجا كي معنى دار دبن أو كاتي كتير ليري دوم ديكا ليري تيا the layer of morphemes. The layer of words morpheme زانتيا بتشكترين بشي زمانة كمعناي هبه بونمونا ايسي كو معناي هي بتشكترين suffix بلا معناي هي يك اكاتا دتواني بكاتا الصط I have a book I have 2 books I have 10 books I have 100 books for example صدت اب ما او ايسال بارتقاي ابسطي حسابي خودك ايسي جمع ايشك ايش لو مورفيما suffix بلا معناي هي كواتا إمكاتك دنجك دو دنج سي دنج بيكو دادن وشا بيدا به بلام معناه بيدا به لقر وشا بلام لزماني أجلانا سن دنج مان هي on the پیامش مان هي بلام لزماني مروفنا چلو 4 دنج مان هي أو چلو 4 دنج بكاري بين بودروس كني چلو 4000 وشا چلو 4000 دربرين بهزارها
وشامە لەو چ ساردەنگەی زمانی ئینگلیزی دروستەکەی بووە بەڵام هی ئاژەڵان وانە چەندی هەبێر ئەوەندەیە. خاڵێکتر لە دیزاین فیچەرەکان بریتە لە displacement we mean by displacement an ability that human language has خاصیتێکە تایبەتمەندیەکە توانایەکە کە زبانی مرۆڤ هەیەی ئەویش بۆی ئەوە چییە according to which we can talk about the past, we can talk about the present, we can talk about the future, we can talk about something which is happening now and we can hear, and we can also talk about something which is happening elsewhere or happened somewhere else. So this is what we mean by displacement. While in animal language, displacement does not exist. Why? Because animals can only talk about their own present moment. They do not talk about their pasts. They do not talk about futures. They do not talk about their futures. So this is very important to know that human language is displaced. It has the feature that through which we can talk about past, present, future. This is a very typical feature according to Charles Hockett's design features. Remember, this is not me. This is Charles Hockett. Okay? The page design feature كان خارج Charles Hockett. This is not Ismail speaking. Ismail even does not believe in what he is saying all the time. I have personally conducted a paper or a research against him. Not against him actually, because I conducted a paper, I wrote a paper about these design features, and I found that they are not accurate. Because he claims that displacement does not exist in animal language or in non-human communication systems. But I found that from the Holy Quran, that there are stories narrated in the Holy Quran that, which talk about what? Which talk about animals. For example, the story of Solomon and Hudhud, the story of the ant and the story of other animals in the history of in the biography of the Prophet Muhammad sallallahu alaihi wasallam. There are many animals who talk to humans, and humans could understand their languages. So this is according to design features of Charles Hockett, not according to me. Okay? Because anyhow, another characteristic is creativity. This characteristic of human language tells us that humans have the ability to produce novel utterances, to say things which have not been said before, and to understand things which have not been heard before. Okay? Which have not been heard before. So this is an ability which shows that human language is productive and creative. Okay? This is what we mean by creativity. For example, I can say for example, something that I have never uttered. أسبق بوسق فدادرة أسبق ببن أوسق فدادرة نا أسبليري أنا هي سليري لو أنا يوا خيال كان بدين أقصى كري أوى لو أنا طبيعي نبي يعني شيء يعني اشتك هي والله ماكو مفهوم قصة كمفهومة يعني I can say that I can see a horse walking under the ceiling or on the ceiling. Okay, you may understand that the words are all understood, but you may think that the speaker is not normal, he's drunk. I don't know. So this is what we mean by productivity. Though the expression is not logical, but it is still understood and something new. This is what we mean by creativity. Another feature of human language is patterning. Patterning, according to patterning, we say that patterning tells us that human language
when we said that it has two layers, it does not mean that the sounds are randomly put together or words are randomly put together in order to create sentences. No, this is not right. Human language is not some. Human language has, all over the world, has a system. According to that system, the words are put together, even the sounds are put together in order to create new words, and words are put together according to some rules that according to which we can make meaningful sentences. So this tells us that human language is rule governed. It has rules. We do not juxtapose sounds and words in a random way. This is what we mean by patterning. But we rather do what? Put them according to some patterns. We put them together according to some patterns. In phonology, we will come that even sounds are not haphazardly put together. Not all the combinations, not all the unifications of sounds are allowed. Not all of them are allowed. There are some allowed and some disallowed or unallowed combinations in sounds, words, and things like. For example, from words begla, loudly, sneeze, di, أوشانة أتوبا كيف خدناتان يوشانة ليك دي جماعة بالكو دبي تشيب كي دبي يا ساك تبي يعني همو ليك دانيك رجع بيدراوني أوشانة استعمل دم بون منا دلهم تار combination رجع بيدراو بون منا the burglar sneezed loudly ما يرستيل يدوس كم combination إيش كاعتيادية the burglar loudly sneezed أولو تسي جماعة استعلير أنا خوش يستان أو burglar subject ونيا the burglar أو معلومة هيز مشكلة ما لقى روينيا بس تشيشك ما لقى روية ها تمشاكن ليلة أنا أو بيدلن adverb يعني أول كار لزماني إنجليزي floating يعني سر أو ده كيف خديتها بيج ديتا باش دروا دي ها ليرة هاتوتا إيرة أو أنا هم رجع بيدراون جماعة أو ليك دانا رجع بيدراون أو است طبيعي تبيني تشكا يعني نمونية تري رجع بيدراون loudly ها زارة هاتا بيشوا loudly the burglar sneezed كلو قلت ما floating adverb زي غورتشي دكا movable دكري حركيتي يبكي يكتش كريسان loudly sneezed the burglar لهندي بتايبد لزماني تيروكو أو بابتانا دكري فعل بيتا بيش فاعل كلا زماني إنجليزي دكري بيت then came the last man دوعتر هات دعاين بياو بقول إنجليزي وانية بفي قاعدة به دليتي بلام أو شر قاعدة طبعا خلق وادلم هذا ده بيت قاعدة كواتا patterning بلام يستعمل نوعج قبلهم ليرة بتاعن بزام دتانم أو ليك دم بونمنا مناتو أنا ليرة بلايم بونمنا ليرة أو بلايم باش تتركين خوا باتي بينيك با ليك داني إيش كين كرجع بيدراون نبي ليك داني إيش تركين كرجع بيدراون نبي باو إنك كالركيب بجورين بيكين رنجك جابه لجرا السودانة بابي كين بورن قرشة بعرزانين زين دتوان بنوعيش كليدين أو زارا بيرجلا بين السرطة بيرجلا أو رجع بيدراو بزين يانا بيرجلر طبعا ذكرن لاني دست ختم طبعا هو راجل تنو هرا هو سيا burglar the بتوانم زانم the sneezed دبيب زانم اشتواهي بزانم انجليزي رقا بيدراو اگر هيا بوم سلمنا sneezed loudly هاي أمر استيشي طبيعية لزماني إنجليزي burglar the sneezed loudly دبي the بسيت السر فرمان نابي this is not allowed ماشا ده يدبي بيت تسي بيت إيرا كواتا أمر رجع بيدراونيا لو ببي أساي زمان إنجليزي بي باترنين دي زمان إنجليزي this combination this structuring is not allowed. Another
feature. This is number 8 جماعة in the textbook. Structure dependence خاصة ترمان هي أويك وابستي بكاتا همو عملياتي زمانواني. All the language operations depend on an understanding of the internal structure of a sentence rather than the number of elements involved. همو عملياتي operational چی پێ دەڵێن ئۆپراسیۆنەکانی هەموو ئۆپراسیۆنە زمانەوانیەکان چییە؟ هەموو ئۆپراسیۆنە زمانەوانیەکان هەموو ئۆپراسیۆنەکان چیە؟ پەیوەندی بە چی هەیە؟ All the operations depend on an understanding of what؟ هەمووی دەوەستە سەر تێگەیشتن و معریفەتمان لە بۆچی؟ On what? On the internal structure of a sentence. کاتێ من ڕستێکە کەمە نێگەتیڤ دەبێ internal structure ئەو سنتێسە بزانم. کاتێک ڕستێکە کەمە پرسیار دەبێ internal structure ئەو ڕستەیە بزانم. نەک عەدەدی وشەکان بزانم چەندە وشێک. بۆ نمونە ئێستا ئەوە عملیەکی ریاضیە ئەوە بیرکاری لێرە کرایە. نمونە for example here he plays عفوا عملیەکی زمانەوانی لێرە کرا نەک بیرکاری چیش پێ دەکات. he plays football ئەو یاری تۆپی پێ دەکات بۆ نمونە هەموو ڕۆژێک دەیکات هەموو هەفتەی عادەتی. ئەدێکە بێن باسی ئەمە بکەمە ڕابردوو من بە چی یاسایەکەی کەمە ڕابردوو دەڵێن فرمانەکەی چی بخەسەر ئیدی فرمانەکە ئیدی بخەسەر بە چی زانیمان دەڵێن فرمان کو دەزانین پلەیت فرمانە جەماعەت لەبەرەوەی لە دوای سەبجێکتەکە هاتووە وشەی چەندەمە وشەی دووەمە. ئەمن ئەگەر بێت و ئەم یاسایە ئەوە بکەمە قیاس برێم وشەی دووەم چی پێ دەڵێن دەکەمە ئیدی دەخەمە سەر بزانین لێرە وشەی دووەم چییە لەو ئێگزامپڵەیە. ئەگەر ئەمە بێ my brother plays football دەی لێرە وشەی دووەم بکە هاگە لێرە قیاسەکەم وشەی دووەم بێ نەک فعلەکە بێ چی دەکەمە دەبێ ئەلێرە ئیدی دابنێم ئاوا بڵێن کە دەیکەمە ڕابردوو. ئەگەر مقیاسم ژمارەی وشەکان بێ ها دەڵێ rather than the number of elements involved نەک عەدەدی ئەو پێکهاتانەی کە بەشدارن لە دروستکردنی ئەو سترەکچەرە. بەڵکو چی شەرتە لێرە فرمان ئەمن دێم ئەوە دەکەمە ئیدی نەک برادر ئیدی دەخەمە سەر پلەیەکە واتە ئەمەیان نابێ عەدەد ئەمم ئەوە بکەمە ئیدی شتیوانیە نابێ بەڵکو دەبێت چی بکەمە ئیدی چ شتێک بکەمە ڕابردوو فرمانەکە. بە هەمان شێوە گە عەدەدی ژماردن بێ دەبێت لیتڵد بیکەیتە ڕابردوو ئەلێرە باشە. بەڵام ئایا دەبێت شتیوە نەخێر کەس لێت قبوڵ دەکات کە زەوت لێ قبوڵ دەکات جەماعەت کە زەوت لێ قبوڵ ناکات بەڵکو دەبێت چ بگەڕێ بگەڕێ بێ سەر فرمانەکە plays هەتا دەگەیە فرمان هەمووی سەبجێکتە جەماعەت ئەوان هەتا دەگەیە فرمان ئەها my little brother هەمووی سەبجێکتە ئەوجا verb ئەوتانێ ئەوجا دوایە object بۆ نمونە ئەو object. خۆشەویستان ئەگەر بێمەوە بە هەموو ڕستەکاندا بچم my little brother ئەو سەبجێکتە played football verb ئەمان چییە لیسانەکە object سیرکەن هەمویان he سەبجێکتە play چییە verb ئەوە چییە ئەویان object ئەدی ئەوە نفسی شت subject verb ئەمەشیان object بینیتان عفوا object بینیتان خۆشەویستان دیسان my brother دیسان subject plays verb football object. کەواتە بەچی ئەمانە عملیە ریاضیە ئەو عملیە بیرکاریم کرد ئەم ئۆپراسیۆنە بیرکاریم کرد ئەوە سەبجێکتە ببورن back eraser where is eraser erase all ink slides no this one I just want you to erase this one not more than this okay look dear students subject verb object هەموو ئەمانە یەک قاعیدەیانە ئاگاتان لێ جەماعەت
هەمیان یەک یاسایان هەیە هەموو عملیاتە ریاضیات ئەوەکە طبعا ئەوە یەک بوو لە ئۆپراسیۆنە زمانەوانیەکان ئەگە بیکەمە پرسیار دیسانەکە هەمیان بەیەک طبع دەبنێ مادام هەمیان لە ئاخیرە یەک سەبجێکت ئۆبجێکت ڤێربیان هەیە وەکو یەک بیکەمە نێگەتیڤ ئەلێرە نۆتێک دادەنێم دوایی لە پێش ئەگەر ڕانە بردوو بوو دەست نۆت دادەنێم دەست نۆت ئەوجا عەفوەن ئەوەیە لێرەنە ئەو لە ئەو ڕستەیە دەبێت دەست نۆت و دد نۆت و ئەوانە بەکاربێن هەمیان سترەکچەری هەر هەموو ئەو ڕستانەی کە لێرە ئاماژەمان پێکرد چەند ڕستە بە هەیەکی دوو دەکا شەش ڕستە سێ هەریەکی دوو بوو دەکا شەش ڕستە هەموو ئۆپراسیۆنە زمانەوانیەکان پشت دەبەستێ بەو سترەکچەرە هەمیان هی ئەو شەش ڕستەیە هی ڕستەیەکی تر بۆ نمونە سترەکچەرێکەکەی ئەوە بیکەیە نەفی نۆت دەست نۆت لە پێش فرمانەکەیان دد نۆت لە پێش فرمانەکە دادنی و فرمانەکە بێتەوە ئینفینیتیڤ یان چاو بیکەیە پرسیار did he play football sorry does he play football دوای دەرێ did he play football لە دووەمە یعنی یەکەمی دووەمی یەکەمە لە یەکەمی دووەما دەڵێن did my brother play football sorry does my brother play football لا دووەمی دووەما دەڵێ did my brother play football لا سێمی لا یەکەمی سێما لێ does my brother play football لا دووەمی سێما لێ ئەوەیان دەڵێ did my little عەفوەن لێرەش غەڵەتم کرد دەڵێم does my little brother play football my little brother play football کەواتە هەر هەموو عەمەلیە ریاضیاتە هەر هەموو عەمەلیە ریاضیاتە لەواز لە من ناینی هەر هەموو عەمەلیە زمانەوانیەکان هەر هەموو ئۆپراسیۆنە زمانەوانیەکان وابەستەی ئەو سترەکچەرن هی ئەو شەش ڕستەیە خۆشەویستان وابەستەی ئەو شەش ئەو قاعیدەیەن ئەو قاعیدە SVO subject plus verb plus object ئەوەیە مەبەستمان کە دەڵێن structure dependence باشە ئێستا بین بە کورتی هەشت خاسیەتەکەمان باس کرد با بێم زین لەو خشتەیە چەند لەو هەشت خاسیەتە لێرە هەیە چەند لەو هەشت خاسیەتە لێرە هەیە بگورن ئەو ئێڕێز ناکرێوە مشکلەیە عەفوەن تەماشاکە ئەوەیان هەشت خاسیەتەکەیە number 1 number 2 number 3 number 4 number 5 number 6 number 7 number 8 okay so we have these 8 let us see how many of these are found in animal communication so unfortunately according to design features of Charles Hockett only the first one is found which is the use of sound signals anyhow this is the only choice that we have this is the only actual right design feature that is common in human language and animal communication system while all the other 8 are found in human language all the other 8 characteristics are found in human language okay let us move to these are the distinctions between animal language or the differences or a table that summarizes the whole 8 design features of Charles Hockett in both animal communication system and human language. Despite these differences mentioned above, similarities exist, ئەو هەموو جیاوازیانەمان باس کرد لەوێ بەپێی ئەوە هەندێک سیمیلاریتیش هەیە بەڵام لێرە لە دیزاین فیچەرەکان ئاماژەیان پێ نەکراوە بۆ نمونە both human language and animal communication are predestined to emerge هۆردووچیان زمانی مرۆڤ زمانی ئاژەڵ پێشوەختە بڕیاری لەسەر دراوە پێشوەختە بڕیاریان لەسەر دراوە واتە لە ناو جیناتەکانیان لە ناو DNA-کانیان توانای قسەکردن و communication حازر کراوە ready made just as frogs inevitably croak چۆن بۆق پێشێ بقیڕێنێ یعنی بە ناچاری دەبێ بقیڕێنێ کاتێ لە دایکە بێ لە هێلکەکێ تروچێ لە ینی گەشاکە and cows moo چۆن بە ناچاری مانگا دەبۆڕێنێ یان دەنگی مو دروستەکە دەڵێ ئاواکە so humans are pre-arranged for talking
مرۆڤیش بە هەمان شێوەیە ئاژەڵەکان حازر کراوە پێشوەختە وەکو باسمان کرد خی گەورە سیستەمەکەی لەناو لاشەی مرۆڤدا ناوە کاتێ منداڵ لە دایکە بێ وەکو ئاژەڵ چۆن حازر کراوە بۆ قسەکردن و حازرە قسەکە مرۆڤیش حازرە بۆ وەرگرتنی زمانەکە لە کەلتوری دەوروبەرەکەی. خاڵێکی تر کە هاوبەشە لە نێوان زمانی مرۆڤ و ئاژەڵ human language is innately guided. زمانی مرۆڤیش لە ناخیە لە دیێنەیەکەیە چییە ئاراستە کراوە هیدایەت دراوە بە مستەڵەحەکی ئاینی بڵێن هیدایەت دراوە خوای پەروەردیگار وای دروست کردووە کە توانای وەرگرتنی فێربوونی هەبێت. Human infants are not born speaking. وەچی وتمان کاتێ لە دایکە بن بە قسەکردنەوە لە دایک نابن. ئەوەتان لەبیر نەچێ ها هەندێک لە مناڵان لە منداڵیەوە قسەیان کردووە. قالوا كيف نكلم من كان في المهد صبيا باسی داکمان مەریەم و هەروەها پێغەمبەری خوا عیسای عەلەیهی السەڵات وەسەلام گوتیانە مەریەم کۆمە قسەی لەگەرەوە منداڵێ بکە فأشارت إليه دەستی لە بۆ درێژ دەکە. قالوا كيف نكلم من كان في المهد صبيا کو قسەی لەگەڵ منداڵێ بکەین لەناو لانچەیەیان لەناو سەبێشکەیە. قال إني عبد الله عیسا یەکسەر بە قسە هات گوتی ئەمن بەندەی خودام هێگو من خودام فەرمووی إني عبد الله باشە چێ بۆ قسەی کرد عیسا پێغەمبەر حاڵەتەکی ئیستیسنائیە بارودۆخێکی هەڵاوێردراوە ئەکسێپشنە ئەویان پێی دەڵێن میڕەکڵ معجیزەیە باشە خوای پەروەردیگار توانای هەیە هەموو شتێ بکات دەیتوانی ئەمە وەختێ لە دایکمان دەبین بە خۆمان قسە لەگە داکمان بکەین دایە شیرم دەوێت دایە ئەوم نەخێن نا خوای پەروەردیگار وای بۆ مرۆڤ داناوە کە نەتوانێت قسە بکات تاوەکو قەدر و قیمەتی دەوروبەر و داک و باب و کەسوکار و کەلتوری خۆی بزانێ بێ ئەمە منی حکمەتی خۆی تێدایە. ئەگەر لەو ڕۆژێ لە دایکمان دەبووین قسەمان بکردایە بوغڕا دەبووین منەتمان بە داکمان نەدەبوو بەڵام دەبێ هەمومان حەست بەو قەرزارباریە بکەین بەرامبەر داک و بابمان. But they know بەڵام مرۆڤ دەزانێت how to acquire any language to which they are exposed. چۆن فێری ئەو زبانە بن واتە هیدایەت دراون ڕێنمونی کراون بۆ فێربوونی ئەو زمانە لەو دەوروبەرێکی قسەی پێکرد. ئێمەی مرۆڤ لە ناو مجتەمەعێکی کوردی لە دایک بووین بە کوردی قساکەین کوردەکان لە ناو مجتەمەعێکی ئینگلیزی باین بە ئینگلیزی قسەمانە کرد کە لە دەوروبەرەکەم حازرین سیستەمی کۆمپیوتەرەکەیە لە بیرتان نەچێت گوتمان ویندۆزێ ئافۆن کۆمپیوتەرێ بکڕە نوێ هیچ فۆنتەچی لەسەر نەبی کوردەک بیکڕی فۆنتی کوردی دادەنێ کاکەم نازانی هەر کوردی دەزانی کوردی بەکاردێن ئینگلیزی دادەنێ سینیەک بیکڕێ فۆنتەچی سینی دادەنێ خۆ عارەبەچیش بکڕی فۆنتەچی عەرەبی دادەنێ. طبعا ئەو لەفزە بە هەڵە تێنەگەن لە ناو کوردان لە کۆندا بە زبانی عەرەبیانە گوت زمانی عارەبی یان دەیانگو بە عارەبی ئەگەنا ڕێز و تەقدیرمان هەیە لەو هەموو زمانەکان وەکو یەکن هەموویان کاری خوددان خوایە بەگاڵتە نەبێ هەموو زمانەکان وەکو یەکن لە هەندێ بوارە طبعا جیاوازیش هەیە. خاڵێکی تر لە similarly bees do not know all types of flowers from birth. ئاگادار بن مێشەنجینەکان هەموو جۆرەکانی گوڵ خۆ ناناسن لە کاتی لە دایک بوونیان ها لەو گوڵەوە ئەو گوڵ دەڕۆن طبعا لە کتابەکە بخوێن و بە دوورێژی باسی ئەو شتێک کردو. But they are pre-programmed to pay attention to important flower characteristics especially scent. بەڵام هەمیان تەجهیز کراون هەمیان پرچەک کراون بۆ بەچی پری پرۆگرام یعنی پێشوەختە بەرمەجەیان بۆ کراوە بەرنامەسازیان بۆ کراوە to pay attention to important flower characteristics بۆ ئەوەی ملاحەزەی یان تێبینی خاصیەتی گرنگی گوڵەکان بکەن بە تایبەتی خاصیەتێکی scent یعنی smell especially pleasant smell بۆنەکی خۆش scent لە بۆ ئەوەی. Origin of language ئەو بابەتە لێ دەگەڕێن بە خێرایی بەسەریدا دەڕۆم ڤیدیۆیەکی تایبەتی دەوێت. Origin of language واتە ئەسڵ و بنەمای زمان لە چێوە هاتووە بەپێی ویندۆزە بێ کە لەو کتێبە باسی کردووە لە لاپەڕە 22 و 23 دەڵێ پرسیارەکەوەیە when did we start to talk کەی دەستمان بە قسە کردووە یعنی بەپێی ئەوان بێ مرۆڤ کاتێ لە کاتان ئەوە هەبووە کە قسەی نەکرد بەڵام حاشا شتیوانیە لەگۆڕێت وعلم آدم الأسماء كلها خوێری هەموو زمانان کرد. ئادەم کە لە دروست بوو قسەی کردیە لە بۆ معلوماتتان کو عیسا پێغەمبەر قسەی کردیە ئادەم لە وەختێک کە خوای گەورە دروستی کرد قسەی کردووە قسە
ها وعلم آدم الأسماء كلها آدم فيري همو ناوان كرد بعضك درين همو لغات إيه قال دوای بملائكتانيش دفرمي دفيان دفرمي أنقوش ناوي أو شتانان بيبرين أوان نازانن قالوا سبحانك لا علم لنا معيد ما بيني نازانين إلا ما علمتنا إلا وتم فير كرديا إيه قال يا آدم أنبئهم أو شتي فيري آدمي كرد فرمي يا آدم ورا بملائكتان بري أتو خبريان ديك واتا آدم زاني تقسامك واي فرلقا وقت دروستي كده فيري قساني كرديا سبحانه وتعالى وهروها بەپێی ئێرە بێ دەڵێ مرۆڤ 100,000 ساڵ پێشی ئێستا دەستی بە قسە کردووە قسەکردنش لە ئیست ئۆف ئەفریقا بووە لە ئەفریقا ڕۆژهەڵاتی ئەفریقا بووە تەڕان ئەوە گریمانێت خاڵێک گرنگ بێ لەوە humans had to view چۆن فێری زبان بووینەدی نەیان دەتوانی قسام بکە ئەی کو فێر بوون مرۆڤەکان هەنگاوی یەکەم هەمیان تەمەشای شتەکانیان کردووە بە شێوەیەکی هاوبەش بۆ نمونە هەموو تەمەشای شتێکیان کردووە ئەو شتێک ئەوڕۆپەی دەرێن بەرد هەموو تەمەشایان کردووە ملاحەزەیان کردووە ملاحەزەکردن یەکەم شت بووە they noticed objects and actions for example بۆ نمونە ملاحەزەی شتەکانیان کرد بۆ نمونە ملاحەزەی ئیشەکانیشیان کرد بۆ نمونە نان دەخۆن بۆ نمونە لێ دەدەن بۆ نمونە دۆقە دەکەن ئەوانە ملاح ئیشە بەڵام شتەکان بۆ نمونە بەرد ئەوە ناوە شتە ئۆبجێکتە بە شێوەیەکی کۆمەن یعنی بە شێوەیەکی هاوبەش هەموو مرۆڤەکان متفق بوون لەسەر ئەوەی کە چییە ملاحەزە بکەن ملاحەزەی بەرد بکەن هێشتا ناویان لێ نەناوە ملاحەزەی ئیشکەن ئیش ئاکشن کەن هەمیان نان خواردن ئاکشنە بۆ نمونە کڕین ئاکشنە فرۆشتن ئاکشنە هەمیان بە شێوەیەکی کۆمەن بە شێوەیەکی هاوبەش سەیری ئەو شتانەیە وهروها سيدي object أوي خالي كم خالي دوم ويان لهات they were able to produce a range of sounds همو تواناي ويان هبو مروفا كان قصة كان عفوا دنگ دروس كان مجموعة دنگ داخل they must have attained the naming insight دواي أوا كدنجان هبو تواناي ويان بيدرا كتيب كان واو تواناي ويان بيدرا كهين كان ناولش تكام بريني هم اتفاق يعني كل كاكا وبردة كاكا ئەو ئیشە خواردنە کاکە ئەو شتە ئەو شتەیە یعنی ناونان قودرەتی ناونانیان دەست کرد ئادی باسە دەپرسن دەرێ مامۆستادی کو یاسا ڕێزمانیەکان پەیدا بوو کو SVO پەیدا بوو یعنی چۆن سەبجێکت هات دوایە ڤێرب هات دوای ئۆبجێکت هات بۆ ئەمەش زاناکان پێیان وایە چۆن ئێستا یاسا دروست دەبێت یاسای ژیان یاسای زمان یاسای هەر شتێک کە دروست دەبێت چۆن کۆڤید-19 یان خوڕ کردەوە دروستیان کۆینەجی پێ دەڵێن يعني چۆن وشەی کۆڤید-19 یان دروست کرد خۆ لە بەرواری 11 دوای 2020 وشەیەک نەبوو بە ناوی کۆڤید-19 بەڵام دوای ئەوە لە 12 دوای 2020 بڕیار درا لەلایەن WHO کە ناو لە کۆڤید-19 برێن کۆڤید-19 ئەم شێوە ناونانەی ئێستا هەیە لە کۆنی شائەوا بووە خەڵک پێی باش بووە طبعا ئەگەر تەماشای پرۆسەی ناونانی کۆڤید-19 بکەین طبعا زۆر پرۆسەکە بەهیندا ڕۆی خەڵکێکی زۆر هەبوو دەیگوتی the novel coronavirus disease 2019 هەبوو دەیگوت the novel coronavirus 2 هەبوو ئەوای دەبوو پێشتر ئەوە هەنگاوە پرێفرەنسە بە چاکزانینە یەکەم جار شتەکەیان بە چاکزانی شتێکیان بە چاکزانیوە مرۆڤەکان تیانە بە ئەوە سەبجێکت بێتە سەرەتای ڕستە عفوا ئەو کەسە ئیشەکە دەکا با لە تەنیشت خودی ئیشەکە بێ دوای با لە پشتەوی ئیش لە سەکراوەکە بێ بۆ نمونە ئازاد نانەکەی خوارد چۆن ئەوە هاتووە یەکەم جار گوتیان ئازاد ئیشی دەکا کەسەکەیە دوای گوتیان ئیشکردنەکەیە نان خواردنەکە بابێ دوای ئەو شتێک کە خوراوە ئەویش بێ ئەوە پرێفرەنس بوو بە چاکزانی دوای ئەو چاکزانینە بوو بە عادەت دوو سێدا هەموو چاویان لێ کرد و بەکارێنێ دوای ئەو جارە گەورەک پەیدا بوو گوتی عالەمینە ئەو ڕاستەکەیە قاعدە دەرێ ئەوها ڕول ئەوها دەرێ بۆ یاسا بەو نەوع دروستە بێ هەموو جارێ تەنانەت یاسا قانونیەکانیش یاسا عفوا محکەمەکان ئەوانەی لە محکەمەش دەرەچن هەمیان وان بدایەت تەفزیلکردنە بە چاکزانینە پرێفرەنسە دوای ئەو پرێفرەنس ئەبێتە عادەت دە کەس 15 کەس خوی پێوە دەگرن دەبێتە خوو ئەو دە 15 کەسە دەیگەینە کەسێکی گەورە دەرێ وڵای قوربان ئەو شتە بکەی بە یاسا باشە یا پرۆژە بڕیاری پەرلەمان چۆنە ئاوایە مەجموعێک پێیان باشە مەجموعێک تەبەنی دەکەن دەیکەنە عادەت مەجموعێکیش دەیکەن بە یاسا ئاوایە
یاسا زمانەوەکانیش بەو شێوەکە مەوزوعیش ترێ لاپەڕە 23 کە role of language ڕۆلی زمان یان فانکشنی زمان لە ئیمتحانی لەوانەیە لۆت بیرمەوە زمان بزانین لەبەر چ بەکاردێت یان مرۆڤ لەبەر چی دەستی کردووە بە قسە What are the functions of language لەوانەیە یەک لەو پرسیارانە بێنمەوە وەکو یەکە هەر دووچیانیان بێنمەوە یەک وەڵامیان هەیە ئەو خاڵانە باسەکەین هەر دووچیان یەکن This is equal to this okay These questions are identical okay You should know that they are the same okay They are the same What are the functions of language یان گوتم Why did language begin لو أمة بستانة زمان دستي في كده يكم emphatic function وظيفة أو وظيفة كمالاتي social chit chats the meaningless or an informative small talk أقصاني كما روجانة ديكين every day we say them or we communicate with each other by them through them or may have played a key role يعني لو أنا أمانة هوكاري سرشي بنلو يمرو خصب hello how are you ما تنيادا نيج تنهاس تيونديكو ملاياتي بهز ذكر بقول من من معرو من دار كونا خلشي هوليري ودرين ها بيوي بي خلش لماني ودرين نخوش نينا ديسان هوليري ودرين السلام عليكم أمانة تينا وأنا هر هميان جمعت سنة هميان أمانة بو كاري روجانا بكاردي بو بيونديكو ملاياتي social chit chats يعني تشوني تشاتشي زمان بكاردي يعني وظيفة تري زمان يعني رول تري زمان دويته ل persuasion يعني persuasive function زمان بكاردي the use of language for persuading and influencing others زمان بكاردي بوتي بو كاريگەری دروستکردن و قەناعەت پێهێنانی بەرامبەر بۆ نمونە قوتابیەک دەڵێ مامۆستا سڵاو کاتیشت دەگرم ئەو تەلەفۆنە بەست مامۆستا با ئیمتیحانی تو نەکەین تکایە ئیمتیحانێکی دیکەمان هەیە مامۆستاش جواب داتۆ دەرێت مامۆستا دەڵێ باشەتە جیلی دەکەینەوە هەفتەی داهاتوو ئەمە چی کرد بەهۆی زمانەوە چی لە من کرد قەناعەتی بە مامۆستا هێنا کاتە زمان بەکاردێ لە بۆ قەناعەت پێهێنان کەسێک خراپە تۆ نەسیحەتی دەکەی بەهۆی زمانەوە چا دەبێت کاتە بۆ قەناعەت پێهێنانی زمان وظیفەیەکی تری زمان informative functionە زمان چیەکە information دەدا شتێکت لا نییە من لامە من دەیدەم بە تۆ معلومات زمان بەهۆی زمانە هەواڵێک هەیە دوێنێ ڕووداوێکی هاتووە ڕوویدا بۆ نمونە دەڵێن چی دوێنێ دوو کەس لە ئەنجامی ڕووداوێکی هاتووە گیانی لەدەستدا هەواڵە ئەو ئاڵوگۆڕی هەواڵە بەهۆی چیەوەیە بەهۆی ئاهینەوەیە بەهۆی زمانەوە هینتێکە Directive function here conveying essential commands أتو ئاراستەکردن زمان بەکاردێ بۆ ئاراستەکردن وەزیفەی ئاراستەکردنی تدایە تۆ ئەمر دەکەی you conveying essential commands ئەتۆ بڕیار هین دەدەی دەڵێ چ دەڵێ بڕۆ وەرەوە بڕۆ مارێ یان دەرسی باش بخینە ئەوانە هەموو کۆماندە بەوەی چێ بۆی زمانەوە ئاراستە خەڵکی ئاراستاکە expressive function دەربڕین و هەست و نەستەکان بەهۆی چی بەهۆی زمانەوە language can of course be used to communicate feelings and emotions زمان بەکاردێ بۆ دەربڕینی هەست و نەستەکان غەمبارکردن بەداخ و پەژارێکی زۆرەوە داوای لێبوردن دەکەم ئەو شتانە هەموو چین خۆشحاڵم پیرۆز بایت لێ دەکەم هەممیان ئەمانە چین بریتین لە خاصیەتی پێنجەمی زمان کە ئەویش expressive functionە وەزیفەی زمان کە وەزیفەی گەیاندن دەربڕینی هەست و نەستە aesthetic function زمان بەکاردێت بۆ چی بۆ poetic function بۆ هەست و نەستی شعری زمان بەکاردێت بۆ جوانبێژی humans can aesthetic يعني جوانی humans can use language for aesthetic reasons زمان مرۆڤ دەتوانێت زمان بەکاربێنی بۆ بە مەبەستی بەهۆکاری چی وەکو وەزیفەی جێبەجێکردنی وەزیفەی جوانی as in poetry وەکو لە شعرە poetry يعني شعر using words instead of modeling clay or painting a picture زمان بەکاردێنی بۆچی بە مەبەستی لە دیاتی ئەوەی بچم من تابلۆیەکی قڕون بچێشم لە دیاتی ئەوەی بچم وێنەیەک بچێشم بە ینی بە ڕەسامی وێنەیەکی ڕسم بچێشم چی بکەم دێم بە زبان وەسفێکم وەسفی چیاکانی کوردستانەکەم ئەو وەزیفەی زبانە فەنکشنی زبانە جوانبێژیە کابرا دەرێ بە شعر وەسفی دیمەنی بەهاری کوردستان دەکا ئەمە بە شعرە
خاڵێکی تر لە خاڵەکانی وەزیفەکانی زمان دیتە لە psychological function زمان بەکاردێت لە بەمەبەستی جێبەجێکردنی چی وەزیفەی psychology کەسێک talking in order to release nervous tension کەسێک کە بینی قساکە بۆ ئەوەی بارگرژی دەرونی یان توندی دڵتوندی خۆی بڕەوێنێتەوە ئەمە psychological functions لەبەرە خۆی قسان دەکە a function seen وەزیفەیەکە when people matter کاتێک خەڵک برمە برمیتە چێ وەزعە وایە معاش نییە ئەو چێکا کە برمە برمتە ها matter یعنی برمە برم to themselves لەبەرە خۆیان in anger and frustration لە تووڕەیان و لە بێزاریان کەسێ لە تووڕەیان و لە بێزاریان این دەکە برمە برمی دەکە مەتە ستەتە زیاتر لە بۆ زمانگرتنە مەتە لە بۆ تووڕەی و بێزاری على كل chapter 2 important question پرسیارە گرینگەکانی chapter 2 بەسەریعی پێدەن mention at least 3 features of language which are absent or rare in animal language پێ دەڵێم سێ لە خاڵە گرینگەکانی زمانی خاصیەتەکانی دیزاین فیچەرەکانی زمانی مرۆڤ بژمێرە ئەو هەشتەی باسمان کرد هەشت خاڵەکەی سەرەتا گوتمان the use of sound signals arbitrariness نازام creativity ئەو سێ لەوانە یان چار لەوانە یان پێنج لەوان دەرم هەر هەمووی خاڵەچکە پرسیاری دووەم دەڵێ explain the following briefly ئەمانەی خوارەوە ڕوونکەرەوە دەرێم language according to the design features of Charles Hockett پێناسەی زبان کە یان وشەی زمان ڕوونکەرەوە بە پێی خاصیەتەکانی دیزاین فیچەرەکانی چارلز هۆکێت ئەوەی کە لە پێشەوە پێشەوە و سلایدەکان باسمان کرد ئەو پێناسەکەی زمانە بە پێی ئەوەیە گوتمان زمان بریتێ لە سیستەمێکی دەنجی کە ئاربترەرینێسی هەیە و چی هەیە ئەو هەشتەکەی لەوێن دەرێ باس ئاربترەرینێس چیە پێناسەی کە باسمان کرد کریتیڤیتی چیە باسیکە دیواڵەتی چیە باسیکە پاترنینگ باسیکە هەموو ئەمانە باز دەکەی onomatopoeic words man onomatopoeic words چیە culture transmission of language باسیکە باسم کرد وتم کەلتور لە زمان لە ڕێگەی کەلتور و دەگازێتەوە ئەمان لە باسکە we don't have primitive language but primitive cultures ئەمە زبانی ئەو خاڵە ئێستا دێم باسی دەکەم ئەمە زبانی سەرەتاییمان نییە بەڵکو کەلتوری سەرەتاییمان هەیە خۆشەویستە باشە ئەمە زمانی سەرەتاییمان نییە بەڵکو کەلتوری سەرەتاییمان هەیە ئەو خاڵە ئێستا دێمە سەر لە کتابەکە لۆتان ڕوون دەکەم و ئینشاءالله ئێستا ئەو خاڵەکی گرینگە پرسیاری نۆیەم وەڵامەکەی ئێستا لە شوێنێکە کە ئێستا معنای پرسیارەکە چییە دەڵێ ئێستا ئەوش دەبێت حازرکەین ببرن دێمەوە سەرەوە پرسیارە ئەمن دێمەوە سەرەوە پرسیارە ببورن دێمەوە سەری actually it's very late I think the time is 12:30 anyhow دوای ئەوە پرسیاری سێم دەڵێ work out بزانە in how many ways the following words can be arranged to produce well-formed English sentences بزانە بە چەند ڕێگای دەتانی ئەو شانە لێک دەی مجموعە وشەکانی یەکەم بزانە بە چەند ڕێگای دەتانی لێکیان دەی و مجموعەی دووەمیش بە هەمان شێوە بە چەند ڕێگە پێدراوە هەموو ڕێگە پێدراو نین ئاگاتان لێبێ بە چەند نەوع دەتوانین ڕێکیان خێ وشانە لە ئیمتحانی لەوانێ بیرمەوە خاڵی چارەم پرسیاری چارەم دەڵێ what are the functions of language گوتمان حەف فانکشنەکەی زمان چێ بەیان ژمێرە mention the reasons why we talk یان هەردوو نوع دەبێت طبعا ئەو ئۆڕە یعنی هەرچیان وەکو یەکەم جەماعەت لێرە نیشانەی ئەوەیە کە ئەم چین هاوبەشن ئەوە لێرە مانای ئەوەیە یان ئەوە هەرچیان بیەک وەڵامیان هەیە هەفت خاڵەکەی دەنووسی حەف وەزیفەکە بەزەو پرسیارە لە بیر نەکەین جەماعەت we don't have primitive languages but primitive cultures ئێمە زبانی سادە و ساکارمان نییە بەڵکو چی سادە و ساکارمان هەیە کەلتوری سادە و ساکارمان هەیە زین لە ئەو وەڵامی ئەو پرسیارە دەچینە سەر کتێبەکە با ئەوەنە ڕەشکەینەوە بەس ئەو پرسیارە ئێستا دەچین وەڵامەکەی دەبینینەوە لە ناو لاپەڕە 23 چارێکە تقریبا لە کتابەکە باش ببورن
دەڵێ چی؟ This is true of all the languages in the world. دەرێ ئەو خاسیەتانەی باسمان کرد ها ئەو پێناسەیە. To summarize ئەو پێناسەی زمانە بە پێی چارلز هۆکێت جەماعەت. بەس ئەوە وەڵامی ئەو پرسیارە نییە کە من ئێستا بە تەمامە حەلی بکەم. ستاوتان پێ دەڵێم ئینشەڵڵا. ئابەز ببورم با بچینەوە سەر کۆمنتەکان. لێرە ئەوە هین کەین language is what is ئەو پێناسەکەی ئەوە هەموو زەبتیکەن ئەوە جەماعەت. To summarize يعني بكورتي بكورتي من بين السيزبانة ببيج خاص خاص خاصيتك Charles Hockett. Daleti, to summarize, language is a pattern system of arbitrary sound signals characterized by structure dependence, creativity, displacement, duality, and cultural transmission. This is true. Am خالانش كباس مان كرو بيناسه لو هم زبانة كان جيهان دبي أقال لي بكردي وعربي بهندي بفارسي بحط زبانة كبير. Similar in their main design features. Kawata zbana kan hamiyan la design feature kanyan waku yakam. There is no evidence that any language is more primitive than any other. Hate ya. Balgeg niya kahit zbanek musalmeni la zbanek chitir sada u sakarta bishti wa man niya. These are certainly primitive. There are certainly primitive cultures. Balam beguman kulturi sada u sakar man hai kultur man hai zor muaqqad u pesh kawtua. Culture man is also sakara. Primitive culture is reflected in the vocabulary of a language. Culture is sada sakara is the vocabulary kay radiara. Bon muna labwareka, bon muna emay kurt labwari khwardna la peshin handi bwara dolmaya او nazan kufteya shifteya او ana zmani ingilizi nin bon muna. زمانی انگلیزی نین زمانی کلتوری کردی دەوڵەمەندە لۆیە ئەو شانەش فەرهەنگی کوردیان لەو وارە دەوڵەمەند کردیە لە بواری کۆمپیوتەر و تابلێت و نازانم چی ئەو شتانە کوردی بە قوت نییە لەبەرەوەی کەلتورەکەی پێشکەوتوو نییە لەو بوارە پاشکەوتووە بەڵام زمانی ئینگلیزی لەو وارەیە لە پێشە لەبەرەوەی کەلتورەکەی لە پێشە خۆیان سنعەتەکەیان داهێنا بچینە بازاڕی سەیاران خۆشەویستان دەبینی چەندین مستەڵەحات و ئەوەی هەیە کەلتورەکەیان دەوڵەمەندە لەو بوارە ئێمە خەڵکی عام ئەوەی کە شارەزای ئەو کەلتوری ئەوان نییە لەو بارە مستەڵەح کەلتورەکەمان لە پاشە لەوێ تەماشا دەکەین مفرداتیشمان نییە لەو بوارە وشەی حوشتر لە زمانی ئینگلیزی کامڵە لە زمانی کوردی حوشترە لە زمانی عەرەبی 50 نەوعی هەیە 50 ناوی هەیە جەمەل هەیە جەمەل بەعیر ناقە ئەدیم نازانم چی تەنانەت بۆ ڕەنگەکانیش ناویان هەیە ڕەنجی حوشترەکان ئەمەش هەرچی بین دەرێن حوشتر لە ئینگلیزی چەندین لەبەرەوەی کەلتوری عەرەبی لە پێشە لەو بوارە فەرهەنگەکەشی دەوڵەمەند کردێ فەرهەنگ ڤۆکابولێریەکە یعنی فەرهەنگەکەی یعنی قاموسەکەی وشەسازیەکەی ئەو زمانە which might lack words common in advanced societies بۆ نمونە ئەگە کەلتورەکە لە پاش بوو ئەو وشەیە ئەو شانەی کە لە سۆسایەتی و لە کۆمەڵگەی دەوڵەمەند عەفوەن پێشکەوتووە هەیە لەو کەلتورە سادە و ساکارە نییە which might lack words common in advanced societies but even the most primitive tribes حتى لە ڕووی کەلتورەوە لە سادە و ساکار بین بەڵام تەماشاکەین دەبینین زمان have languages ئەگەر قبیلەی زۆر سادە و ساکارمان هەبێت لە ڕووی کەلتوریەوە بەڵام زمانی ئەو قبیلانە تەماشاکە لە پێکهاتە سەرەتاییەکەیان کە پێکهاتە ئەندەرلاینگ یعنی سەرەکی کە پێکهاتە سەرەکیەکەیان چییە whose underlying structure is every bit as complex as English or Russian or Chinese چۆن زمانی سینی زمانی ڕووسی ڕەشان یعنی ڕووسی ئینگلیزی معقدن لە پێکهاتەکەیان لە بنەکەیان لەو هەشت خاڵی کە باسمان کرد بە هەمان شێوە ئەو کەلتورە سادە و ساکارە زمانەکەیان چییە زۆر معقدە ئەگەر ئەوە لە هیندیە سوورەکانی ببوونن کەواتە زبان هەمویان وەکو یەکن لە بنەچەکەیان لە ئەسڵەکەیان تەنها کەلتورە فەقیرەیان دەوڵەمەندە سادەیەیان پێشکەوتووە بەڵام کەلتوریش لە ناو زمان ڕنگدانەوەی گوتمان وشەکانی ئەو زمانە کە کەلتورەکەی دەوڵەمەندە ژمان وشەکانی ئەو زبانش مفردات و فەرهەنگی ئەو زبانش دەوڵەمەندتر دەبێت بەڵام فەرهەنگ و وشەسازی ئەو زبانە فەقیر دەبێت کە کەلتورەکەی فەقیرە
بۆ نمونە زمانی ئینگلیزی لە فەرهەنگی خواردنە لە دۆڵمەیە فەقیرە چونکە کەلتورەکەیان نییە. لە پیتزاشە فەقیرە چونکە لە ئیتالیان وەریگرتووە وشەی پیتزای وشەکە ئینگلیزی نییە چونکە خۆیان دروستیان نەکردووە پیتزا ئیتالیەکان دروستیان کردە خۆشیان ناویان لێناوە کراشی کوردیە تەنها کورد مافیەوەی هەیە ناو لە کراش برێن. خۆشەویستان وابزانم دوور و درێژیش بۆ ڤیدیۆیەکە بەڵام بەو هیواین کە تواناتان هەبێ هەمووی سیرکەن ئینشاءالله هەمولاتان سەرکەوتووە بن. ئەو دوو مەجموعە پرسیارەش داخیرە لە ئیمتحانێک کە تازە باسمان لێوەکردن ئەوەی تازە ئەوەی دەرسی پێشوو کۆتایی ڤیدیۆی دووەم باسمان کرد. By this we come to the end of the third video in language and culture. I hope that you stay sound and safe. Until the next video, I say bye-bye. Take care.